جوانی و ناشرینی لە تابلۆدا نییە بەڕای من وەکۆڕای خۆم جوانی و ناشرینی نییە هەر کەسە و ئەوەی لە ناو ڕحێتی ئەوە لە ناو تابلۆکە لەسەر تابلۆکە دەنەخشێنێتن. سڵاوتان لێبێت بەخێر بێن. من بە تابلۆ بەشداریم نەکردووە وەکو وێنەکێشێک هاتووم تەماشای تابلۆکانیان بکەم و هەم چێژێکم پێدەبەخشێت و هەم ئەزمونێکی دیکەیە بۆ من شتی زیاتر دەبینم. هونەر هەمووی جیاوازە. ئەو کەسەی کە وێنەیەک دەکێشێتن زۆربەی خەڵک ینی وێنە دەکێشن بۆ ئەوەی ئارام ئارامێک بەدەست بێنن و لە کاتی کێشانی وێنەکە چێژی لێ وەردەگرن. دەستخۆشییان لێ دەکەم هەموویان کارەکانیان زۆر تایبەتن هەرێکە و بە تەکنیکی خۆی و جوانی و ناشرینی لە تابلۆدا نییە بەڕای من وەکۆڕای خۆم جوانی و ناشرینی نییە هەر کەسە و ئەوەی لە ناو ڕحێتی ئەوە لە ناو تابلۆکە لەسەر تابلۆکە دەنەخشێنێتن.